سڵاوتان لێبێ بەڕێزان خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ لە مایکی پەیام لەگەڵتان نابم دەمەوێت بۆ بەنامەی ئەم جارە ڕای بەشێک لە گەنجان و هاوڵاتیان وەرگرم لەسەر گرنگیدانی حکومەت و لایەنی پەیوەندیدار بە توێژی گەنجان و بەشداری پێکردنیان لە کایەکانی بەڕێوەبردنی وڵات. ئەگەر بەشداری کاران پێدەکرێ بۆچی دەبینین زۆر جار گەنجان مەشغوڵ دەکرێن بە زۆر شتی لاوەکیەوە زۆر جار بۆ نمونە دەبینێ ماوەی پێشوو بەشدانی خۆپیشاندانێکی زۆر بەڕێوەچوو گەنجان داوای مافەکانی خۆیان نەکرد تا حکومە هاتە سەرخەت کاتێکی زۆریان لێ ڕۆیشت لە خوێندنەکەیان ئەگەر گیگی پێنادرێن هۆکار چییە بەم شێوازە مامەڵە لەگەڵ گەنجان نەکرێت بۆ نایانەوێ ئەو توانای گەنجە کە گەنج پێیەتی ئیسفادەی لێ بکەن سوود لێوەرگن بۆ پێشکەوتنی وڵات و بەڕێوەبردنی وڵات لەگەڵ مانابن ڕای ئەوانە دەگرم ئێوەش بینەر بن. وڵی یارمەتی چیە کو یارمەتیە ئێستا مەگە دویان خۆشاندان و شتە بڵێ شتێکیان کردوێ بە شتێ ئەگینا پێشەوە کوا چیان کردووە پێشەوە تەنانەت من پار نوێنەر بووم کردیانین بە فلیم تا ئیشێکی بچووکیان بۆ کردی شتەکە ئەوەیە زۆر گرنگی بە خوێندن نادرێت شتەکە وازحە گرنگی پێ نادەن گرنگی پێ نادرێت باشە بۆ نایانەوە لە کاتێکا ینی خۆ ئەوانەی کچی ئێستا لە دەسەڵاتن ئەزانن خوێندن هۆکارێکە بۆ ئەوەی وڵات بەرەو پێشەوە بڕوا ینی تۆ بڵێ ئێمە نەزانن کە ئاوا ئێستا بەم شێوازە فەرامۆشێکن یان بە گرنگیەوە نایەن بە بەدەم ئەم داواکاری خوێندکارەوە بە داواکاری بۆ نمونە خەڵکەوە گەنج بە شێوازێکی گشتی بۆ گرنگی پێ نایەن جا حکومەت گرنگی بە چییە وانە حکومەت کوا گرنگی بە چییە؟ باشە ئەی گەنجی خۆمان خۆی کەمتەرخەم نییە لە لەوە ڕووەوە بۆ نمونە هەندێ جار دەبینین مەشغوڵە بە سۆشیال میدیاوە یا بە هەندێ شتی لاوەکیوە شتە ئەسڵیەکە کە خوێندن و بابەتەکانی گرنگتر هەیە زۆر یانی زۆر بەدەمەوە ناچێت. خۆی بە خوێندن بڵێ لەم وڵاتەیا لە هەردوو لایەکەوە گرنگی پێ نادرێ هەم تەلەبە کە یەتە زانکۆ ئێمە لە طب عامیشین تەلەبە کە یەتە زانکۆ تر وازانێ کەوێتە ئیسراحەتەوە بەوە نامێنەوە نازانێ بەهینی نیەتی خوێندنەوە ناڕۆ لە مەکتەبی شار چیە لە مەکتەبی شار بۆ زانکۆکە هەوڵیات ئەگەر لەم وڵاتانە گرنگی بە خوێندن نادرێت هۆکار چییە بۆ بۆ ینی هۆکارەکە بۆ چیە گەڕێتەوە لە کاتێکە ئێمە زانین ئەو خوێندنە وڵاتەکەی بەرەو پێشەوە ئەبێتە شانەزێکیش بۆ ئەو بەرپرسانی کە ئێستا لە دەسەڵاتن و بەڕێوبەری وڵاتن بەس بۆ نایانەوێ ئەمە بکەن وەڵی لە ڕووی حکوومەتەوە بڵێ نازە لە ڕووی تەلەبەشەوە بڵێ هەر نازە شتەکە ئاوا تو ینی هەر شتەکە وای ڕۆشتوە حکوومەت دە گرنگی نەک بە تەلەبە بە هیچ نایەت پارەی خۆیەتی بیبات و تەواو تەلەبەشە ئەوەیە زانکۆ ئەو ناوەی کە پێی هاتووە لەم وڵاتەیە بۆ خۆشی و جەو گۆڕین و ئەوانەیە بە ناوی خوێندنەوە ناتوە یانی زانکۆ لەم وڵاتە وا ناوی ڕۆشتوە. باش ئەوەی کە ئێستا بینین خوێندکاران قوتابیان مەشغوڵ ئەکرێن بە هەندێ شتە وەکو خۆپیشاندان یانی خۆپیشاندانی ئەم ماوەیە بۆ داواکردنی دەرماڵەیەکی زۆر کەم بوو یانی ئەم شێوازە مەشغوڵکردنی گەنج بە هەندێ شتی لاوەکیەوە دەستی لە پشت نییە ینی تەسەورەکەی ئەمە شتێک هێر ئاسایی بێ یان دەستێکی لە پشتەوە کارە ئاوە بەم شێوازە گەنج مەشغوڵەکە دەستی لە پشت بێ دەستی لە پشت نەبێ خوێندکار داوای مافی خۆی ئەکات بەس من خۆم لە داخلی نیم من ناوشارم بەس داخلی شتی وام بۆ گێڕنەوە سواڵکەرە حاڵی باشترە یعنی بەس دی سواڵکەرە حاڵی باشترە تەلەبە ئەوەیە شتەکە وردە وردە یعنی هات گەرمە بێ پێ وردە وردە پڕێکا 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 تا ئەتەقێتەوە تر دەستی لە پشت بێ خوکا کار کابرا بە من ناتەوە من خۆم داخلی خۆشاندانەکە بوو نازانم ڕاستە خۆی دوای یەمگرن یان نا من کابرا ناتە بۆم بڵێ بڕۆ خۆپشاندانکە لەکەمی شۆڵی دەستێکی لە پشت بێت کارە بەویستی خۆی ڕۆشتوە تەلەوە بەویستی خۆی ڕۆشتوە بۆ داوای مافی خۆی دەکات کاکە حاڵی داخلی زۆر خراپە حاڵی تەلەبە هەیە نانێک نییە بیخوات نانە ڕەقەیە نییە بیخوا باشە هەنێکیان هەمووی نا لاچ لە سا هەشتای نەوێ ئەو سا بیستەی کە ئەوە حاڵ مەسەلە سڵاوت لێبێ ماشی برا گیان جەنابت چی ئەڵێی لەسەر بەشداری پێکردنی گەنجان لە کایەکانی بەڕێوەبردنی وڵات گرنگیدانی حکومەت بە گەنج و بە خوێندنەکەیان ڕات چییە لەسەر ئەمە؟ وەڵای وەکو ئەم وتی هیچ گرنگیە نەنراوە بە خوێندکاران یعنی حکومەت هیچ گرنگیەکی نەیا بە خوێندکاران بە تایبەتی لە خوێندنەکەیە سا خوێندنەکەمان وەڵای وا پێشکەوتوو نییە لە چاو وڵاتانی ترا سەیری ڕانکی زانکۆکەمان کە زۆر لە دوایە لە چاو وڵاتانی ترا. باشە بۆ نایانەوەی گرنگی پێ بدەن لە کاتێکا ئێوە زانن قوتابین کایە یعنی داینەمۆی پێشکەوتنی وڵات گەنج و خوێندن و پێشکەوتن بەوەوە بەستراوە لێرە بۆیان نایانەوە گرنگی پێ بدەن ئایا بە بە ئەنقەست ئەمە ئەکرێ یاخود نەخێر توانایان نییە و کەسانی پسپۆڕمان نییە کە وڵاتەکەمان بەڕێوە بەرن؟ وەڵڵاهی وەکو لە وڵاتانی تریشا هەیە وازم وڵاتی فینلەندا بوو لە ئەوروپا یەکێ لە گۆڕانکاریەکان کە لە وڵاتەیە کردیان ئەو بوو مامۆستای باشیان خستە خوێندکار خوێندکارەکانەوە ئینجا لە ڕێگەی ئەم مامۆستایانەوە دیقەتیان نا کە وڵات زۆر بەرەو پێش ڕۆیشت. باشە یعنی گەورەترین گۆڕانکاری لە وڵاتە بتوانرێ بکرێ لە ڕێگەی خوێندنەوەیە کەچی ئێمە نازانم بۆ گرنگی پێ نایەن نازانم. ئێستا دەبینین خوێندکار یان قوتابی مەشغوڵە بێ بە هەندێ شتەوە وەکو خۆپیشاندان وەکو سۆشیال میدیا وەکو هەندێ شتی لاوەکی پێت وایە ئەمە بە ئەنقەست ئەمە ئەکرێ یاخود نەخێر قوتابی و خوێندکار و گەنج خۆی کەمتەرخەمە لەم وڵاتەی خۆمان؟ وەڵی خۆی گەنجیش کەمتەرخەمی پێوە دیارە بەڵام لە کاتێکە کە حکوومەتەکە هیچ گرنگی نییە بە گەنجەکان لەما کاتیانی ئەمانیش هەر کەمتەرخە ببن چی بکەن؟ شتەکە دوولایەنە تەنها حکوومەت نییە گەنجی خۆی کەمتەرخەمی نییە. ئەگەر حکوومەت هەر کەمتەرخەمی بکە وردە وردە گەنجەکانیش کەمتەرخەمە بن. باشە چۆن ئەم شتە چارەسەر ئەکرێ بە جۆرێک بێ گەنج دڵی بە خوێندنەکەی خۆش بێ دڵی بەوە خۆش بێ سبەینێ کە زانکۆی تەواو کرد لە کایەک و لە شوێنێکا توانێ خزمەت بکا. وەڵایی یەکەم شت کە بتوانن حکومەت بیکەن ئەوەیە هەلی کار هەلی کار دابین کەن بۆ گەنجان هەلی کار دووهەم شت مافەکان بە جوانی پەیڕەو بکەن بۆ خوێندکاران ئەم مافانی کە داوایەکەن بۆ نمونە دەرماڵە کە مافێکی زۆر چووکە هیچ نییە ینی بڕێکی پارەی چ لەزارە لە سوید خوێندکار کە ئەخوێنێ 600 دۆلارە شتێکی وا وەرەگرێ ئەی خۆمە چل لە پێناو چل هەزارە ڕشتن بە خۆپیشاندان ئەم شتە بەسیتانە بتوانن دابین کەم بۆ خوێندکاران وا هەستەکەم هانی تەلبە بات بۆی کە کەمتەرخەمی نەکات. جۆرێک لە هاندان بۆ ئەوەی دڵی بە خوێندن و وڵاتەکە خۆش بێت. بەڵێ. بە شێوازێکی گشتی لای خۆمان لە زانکۆکانمان تا چەند لایەنی پەیوەندیدار دەعمی توێژینەوەکانەکە یان دەعمی گەنج ئەکات بۆ ئەوەی پێشکەوتنی زانستی لە وڵاتان بێت؟ خۆی ڕاستی ئەوە پەیوەندی هەم بە کەسەکە خۆی یانی ئەو تەلەبەیە کە چۆنێک هەوڵەدا ئەیەوێ کە چ زانستێک وەربگرێت لە زانکۆ و پێویستیشی پێیە کە حکومەت دەعمی بکا بۆی کە ئەگەر توێژینەوەیەک یان شتێکە یانی یارمەتی بدا من وەکو خۆم مەرحەلەیەکم جارێ زۆر زانیاریم لەو بارەیە نییە چونکە تازە هاتوومەتە زانکۆ بەس ئەوەنەی کە تێبینیم کردووە کە تەلەبەی زۆر بە توانامان هەیە ینی زۆر توانای هەیە کە زۆر کار بکە زۆر توێژینەوە بکە بەڵام پێویستی بە هەم لە ڕووی لایەنگریانی لە پاڵپشتیکردنی مامۆستاکانی کە الحمدلله زۆر باشن و هەم حکومەتیش لە ڕووی مادیەکە ڕەنگە پێویست بێ یا هاوکارێکی بکە هەم لە ڕووی معنەویشەوە. شێوازێکی گشتی حکومەت ینی پاڵپشتی قوتابیەکە بۆ ئەوەی توانێت داهێنانی زانستی بکات. وەڵایی بە شێوەیەکی گشتی ینی ناتوانین بڵێ 100% ئەکرێ یان هەر ناکرێ ڕەنگە هەبێ کەم تا زۆر هەبێت پاڵپشتی بکرێت بەڵام زۆر زۆر نا. دەبینین لە وڵاتانی لە وڵاتی خۆمان گەنج مەشغوڵە بە کۆمەڵێ شتەوە کە ڕەنگە لە ئامانجە سەرەکیەکەی کە خوێندن و پێشکەوتنە دوور کەوتبێتەوە ئێستا بۆ نمونە ماوەی پێشوە قوتابی تقریبا نزیکەی 20 ڕۆژ 30 ڕۆژی بە خۆپیشاندانەوە ڕۆیشت بۆی داوای دەرماڵە بکات یاخود دەبینین سۆشیال میدیا ئێستا کارێکی کردو زۆرێک لە گەنجان خەریکی ئەوەن ئایا ئەمە بە مەبەست گەنج دوورەخرێتەوە لە ئامانجە سەرەکیەکەی خوێندکار دوورەخرێتەوە یاخود نەخێر گەنج خۆی کەمتەر کەمتەرخەمیەکە نا چونکە هەمووی کەمتەرخەم نییە ڕەنگە ئەو خۆپیشاندان کە کراوە مافێکی سەرەتایی خۆیەتی چونکە ئەو پێویستی بەو بڕە هەیە یانی پێویست بۆ پێداویستیانە هەیە بۆی هەم بتوانێت توێژینەوە بکە هەم توانێت بە دەروونێکی ئارامەوە خوێندنەکەی خۆی بکە چونکە تۆ ئەگەر بێت و خوێندنەکەو هەبێ هەنێک کێشەی ترو هەبێ ناتوانانی بە تەواو تەرکیز کەیتە سەر خوێندنەکەو ڕەنگە زۆربەی ئەوەیشی کە زۆر توێژینەوەمان نییە یاخود زۆر شتێکی سەرکەوتوومان نەبێ کە هەمانە الحمدلله بەڵام بە ڕێژەیەکی زۆر نەبێ ئەو بێ تەلەبەکە یان خوێندکارەکە ئەمەنە کێشەی تری هەیە ناتوانێت تەرکیز کاتە سەر خوێندنەکەی بە تەواوەتی بۆیە هەم سۆشیال میدیا ئەوانە ڕاستە کاریگەری هەیە و هەندێک دووری ئەخاتەوە لە خوێندنەکەی بەڵام ئەگەر خۆت ئامانج هەبێ مەبەست بێ ئەتوانی بیکە ڕاستە پێویست بە کەمێک پشتگیریش ئەبێت. جەناب مەرحەلە چەنی زانکۆی لە چ بەشێک؟ مەرحەلەیەکی زانکۆم لە بەشی دەرمانسازی. چی ئەڵێی لەسەر ینی گەنجان لەسەر پێشکەوتنی وڵات لە وڵاتانی دیکە داینەوە پێشکەوتنی وڵات گەنجن ئایا لە وڵاتی خۆمان ئەم گرنگیە بە گەنجە درێ بۆ ئەوەی بتوانێت داهێنانی زانستی بکا سەری وڵاتەکەیشی پێ بەرز بکات؟ لە ڕاستیا گرنگیەکی وای پێ نادرێ وەک کە ئەیبینین لەم وڵاتەیا چەند ڕۆژی پێشووتریش وەکە خۆپیشاندانەکان کرا هەموو کەسێک ئەزانێت کە گەنجان لایەنی مادیان لانێ. تنکان و. باشە ئەی گەنجی خۆمان پێت وایە گەنجی خۆمان کەمتەرخەم نین بەرامبەر ئەو ماف و ئەو حەقانی کە لەسەر شانیانە؟ ئەزانی چۆنە گەنجی خۆشمان کەمتەرخەمە تێگەی ئێستا بۆ سەیری کە ئا کۆمەڵە گەنجمان نییە پێی عەیبە کۆمەڵە ئیش کات تێگەی ئەوە هیچ علاقەی بە کۆمەڵگاوە نییە بە هیچ لایەنێکەوە نییە بەڵام هەندێکیشمان هەیە ئەوە نە هەوڵەیە بۆ نوێسە بوون تەلەبێکی زانکۆ کابرا ئەخوێنێت پێویستە تۆ هەندێک شتی بۆ دابین کەی باشە نیەتی شتی سەرەتایی هەر شتێکی بەسیت ئەمانێکی ئەو داوایەکە بوون ئاوە کارەبایە غازە هەریک لەم تۆ ڕۆژانە ئەومان نەبێت پەکمانەکەوێت ناوە بە جدی یانی ئەم وڵاتی ئێمە بریتیە لەوە گەنج بە ئەنقەست مەشغوڵ ئەکرێ بە هەندێ شتە وەکو خۆپیشاندان وەکو هەندێ بەرنامەی لاوەکی هەندێ شت کە ئیشی گەنج نییە و لە مەبەستە سەرەکیەکە. سەیرکە مەسەلەی کوردی دەڵێ ئاسنی سارد تا باین تەقەی لێکە سەوتەکەی ناگۆڕێ باشە گەنج بۆچی خۆپیشاندەکە بۆچی خۆی بە تێڵانێ وڵی ئیسفادەی نییە. ئیسفادەی نییە چونکە گوێ لێ ناگیرێت بەرجدیانی بەس هەمووشی با نخینە سەر ئەوەی کە بڵین لانی پەیوەندیدار هەر کەم تەرخەمە کەم تەرخەمە کەم تەرخەمە تێگەی گرنگە گەنج خۆیشی بۆ خۆی دوو لابێت تەواوکەری یەکتر بن. خەتای دەسەڵاتە ئەگەر دەسەڵات و خێزان باش پەروەردەیکا گەنجیش باش پەروەردە بەڵام ئێستا بینین خۆ مەسەلەی سۆشیال میدیا کە بەشێکی زۆر گەن لە گەنجان خەریکن ئەمە حکومەت نییە گەنج خۆی کەم تەرخەم نییە بەرامبەر. سۆشیال میدیا سەری عالەم تێگاوە. باشە کێ هۆکار بۆ بۆ ئەم؟ نازانم. گەنجەکە خۆیەتی خێر کۆمەڵگەکەمانە حکوومەت هەر یەکە سەهمێکی بەرەکەوێ هەر یەکە سەهمێکی بەرەکەوێ. ئەی لە کێوە بێ چارەسەر چارەسەر لە کێوە دەست پێ بکە ئایا لە گەنجەکە خۆیەوە لە کولتوورەکەمانەوە یان لە ئیرادە بگەڕێتەوە بۆ خەڵک چارەسەرە بێ بەس ئیرادە نییە. خەڵک دڵی بە وڵاتەکەی خۆ خۆش بێ. دانی ئەو شتانە نەماوە ئێستا جاران گەنجێ خۆی کوش بۆی بۆی بەس نووسین لەسەر دیوارێ بنووسێت ئێستا ئامادە نیە تف لە وڵاتی خۆی ئەکات تف لە نەتەوەکەی خۆی ئەکات ئەمانە وایان لە خەڵک کرد دوژمنەوەی پێ نەکرد. باشە بەڵام خۆ ناکرێ هەر بەم شێوازەش یانی وڵاتەکە تەسلیمی هەندێک کەس بکەین و وازی لێ بێنین. هەر وا بووە هەر واش بێ و هەر واش ئەبێ. ئەی چی بکەین یانی وڵاتی خۆمان ئەو هەموو قوربانەی بۆن دراوە ئێستا هیچ گەنج ئاوا هەمووی دەستی لێ ڕۆشت بشۆرێ. ئەوەی کە ڕۆی تیا چوو بە بەلاش تیا چوو هیچ. باشە بۆچی ئێستا بینین گەنج مەشغوڵە بە کۆمەڵێ شتەوە کە دوورە لە ئامانجە سەرەکیەکەی بۆ نمونە دوورە لە خوێندنەکەی دوورە. باوەڕی بە خوێندن نیە تۆ من تەلەبەم هەیە ئەوە تقریبا چەند هەشت ساڵە تەخەروجی کردووە تا ئێستا تەعینیان نەکردووە ئەوە علمەکەشی لەبیر چۆتەوە ئەوەشی کە وەری گرتووە لەبیری چۆتەوە. نەبوونی هەلی کارەیە وای کردووە گەنج ئێستا دڵی بە خوێندن. نەبوونی ئیدارەیە نەبوونی دەوڵەتە نەبوونی بەرنامەی حکومەتە هەمووی دەوری هەیە چۆن. بە شێوازێکی گشتی لە وڵاتی خۆمان تا چەند سوود لە توانای گەنجان بینراوە بۆ ئەوەی پێشکەوتنی زانستی بۆ ئەوەی کایەکانی بەڕێوەبردنی وڵات لەلایەن گەنجانەوە بەڕێوەبرێن تا چەند گرنگی بە توانای گەنجان وەڵڵاهی تا کەم گرنگی نادەنە کەنجۆڵە گەنج هەمووی سەری هەڵگر ڕۆی بەرەو ئەوروپا هیچ گرنگیان نادەنێ. باشە بۆ نایانەوێت گرنگی بێ هیوا بوو ئەوەتە مامۆستا معاشی نادەنێ کرێ یەک شتێ ئیستا من خۆم هەتا حوتم خوێن زانیتم هیچ بە هیچ ناکەم وازم هێ پۆلی حوتت دانەوە حەوتی ناوەندیم خوێن هیچم بە هیچ نەکرد وازێن چی وای لێکردی واز لە خوێندنەکە بێنی؟ وەڵایی چی وا لێکم ئەم حکومەت هەر هیچ شینێکی نییە خوێندنەکە نەتیجەی نابێ بۆیە واز نەتیجەی نابێ بەس هیوادارم ئینشەڵا خۆیان باشکەن و میلەتەکەش باشکەن. باش ئێستا دەبینین لە وڵاتانی دیکە گەنجان ئیشیان بەس خوێندنەکەیە داهێنانی زانستیەکەن پێشکەوتنەکان حکومەتیش هەندێک جار دەعمیانەکە بەس لێرە ئەبینین گەنج مەشغوڵە بە شتی دیکەوە بۆ نمونە ئەم ماوەی پێشوو مەشغوڵم بە داواکردنی دەرماڵەیەکی بچووکەوە 6 هەزارێک 100 هەزارێک باشە یاخود دەبینین هەندێک جۆر بەرنامە هەندێک جۆر سۆشیال میدیا و هەندێک جۆر پەیجیان بۆ دانرێت کە دەعمی گەورە دەکرێن بۆ مەشغوڵکردنی گەنجە، ئایا گەنجی خۆمان کەمتەرخەم نییە لەوەی کە کەوتۆتە ناو ئەم با بڵێین پلانەی کە هەندێک کەس لە دوورەوە بۆی دانرێت و گەنجان بەداخەوە بە ئاقارێکی ترا ببرێن؟ وەڵای هیوادارم ئەم ئەم زورفە باش بێت و ئەتر ئەم معاشتانە چاک بێت گەنج چیوێ 50 هەزارە 50 هەزارەکە بدرێت بدرێت پێت هیچی چۆن ئەوە چارەسەر بکرێت کە گەنج دڵی بە وڵاتەکەی خۆی خۆش بێ قوتابی تەنها دڵی بە خوێندنەکەی معاشەکە چاک بێ هەموو شتێ چاک بێ معاش چاک بێ هەموو شتێ چاک بێ هەمووی بەسراوە هەمووی بەسراوە بە معاشەوە هەمووی بەسراوە معاشەوە ئێستا خەڵک مزارەکە بۆچی مزارەکە بەس لەوێ پارەی پێنی هەمووی چاک بێ بەس معاش الله حکوومەتی هەرمی کوردستان بەدەست خۆیانە باشکەن لە حوتی ناودی وازم هێناوە ئێستا پەشیمان نیت یان بیرت لەوە نەکردو ڕۆژێ لە ڕۆژان بگەڕێیتەوە بۆ خوێندن نەوەڵا من یەکەم عیب نەبێ خۆمان زۆر هین نین ئیتر خۆم دایە ئیشکردن هیچ قوتابیەک یعنی هاتووە بەلات داوای ئیشت لێ بکات دوای ئەوەی زانکۆی تەواو وەڵی زۆر زۆر هەیە دەوامی شەکە خۆمان دوکانمانەیە خۆم شاگردم لەویانە زۆر خەڵک دێ مەکتەبی شەکا و لێ داوایەکە ئیشی شەکا و دەبێ بشخوێنە ئیشەکەی بێگومانەوە بەس هیوادارم حکومەتە دەسێ بە خۆیان بێنەوە و ئەم زروفە باش کەن بەدەست خۆشیانە هیوادارم باش کەن. بە ئەنقەست ئەسڵەن لەم هەرێمەیە کەرتی خوێندن و پەروەردە ئەوانە وەکو کارگەیەکی لێهاتووە یعنی باکیان هیچ پێی نییە باکیان پێی نییە یعنی چەند تەلەبە چ ساڵانە تەخەڕوج بکامان هیچ گویان لێ نیە تر چی دەرماڵە بێ بە هەشتێ بێ سە تەلەبەکە خۆپیشاندانەکە. ئەوەڵێ فەترەیەکەوە تەواو بێ با ئەو کەرتەیش بوەسێ ئەو هەفتە خۆ خوێندن بوەسێ بەڵام گرنگ ئەوەیە هەر کۆتایی پێ لای ئەوان. یانی هەمیشە چۆن ئەڵێی گرنگی بە ئامانجە سەرەکیەکە نادرێ؟ نەوەڵا. ئەی ئامانجی ئێمان ئێستا بۆ نمونە ئەوانەی کە سەرانی بەڕێوەبردنی وڵاتن ئامانجە سەرەکیەکەی ئەمان چییە ئەگەر پێشکەوتنی وڵاتەکە نەبێ؟ ئامانجی ئێمە خۆیان دیارە هەر گەندەڵەکەیە من پێتەڵم هیچ باکێکیان بە خوێندن و ئەکادیمی و زانکۆ ئەو شتانە نەماوە لە وڵات. خوێندکار خۆی قوتابی گەنجی خۆمان خۆی کەمتەرخەم نییە بەرامبەر هەندێ شت ئەوە لێگەرەوتەوە حکومەت دەعم ناکرێت. وای لێکەن کە کەمتەرخەم بێ کە ئێستا من 22 ساڵ ئەخوێنم کە ئەبینم ئەو بەشەی کە من تەواویەکەم دارایی و بانک حەوت ساڵ تەخەڕوجی هەیە لە ماڵەوە دانیشتووە ئەوا ئیلەکەی من لە ئێستایا 2028 تەعین ئەکرێ ئایا تۆ هیچ ئومێدێک و تیا ئەمێنێ تاوەکو هیچ هەوڵێکی بۆ بەی؟ ئەو دەعمە ناکرێ بۆیە گەنج بێ ئومێد بووە لە خوێندنەکەی. یانی کە دەعمەکە بەو شێوازە ئەوان هیچ بە شێوازێک لە پشت و نین تۆ سروشتیان واو لێکە بێ ئومێد بی. چۆن چارەسەرە بێ بۆ نمونە ئەم وەزعە خۆ ناکرێ هەر ئاوا بەم شێوازە بەردەوام بێ زانکۆ هیچ گرنگی پێ نەدرێ خوێندن هیچ گرنگی پێ نەدرێ شانزە ساڵی تەمەن بەو شێوازە بخوێنیت و لە کۆتاییشا یەکسان بێ بە سفر. بەڕێزەکەم لە کتێبی کۆمیدی ئیلاهی دانتەدا لەسەر دەرگای سێیەمی دۆسەر نووسراوە ئەڵێ کە تۆ هاتیتە ژوورەوە دەست لە هەموو ئومێدێ هەڵگرە ئەم نووسینە هەقە بکرێ بە لافیتەیەکی گەورە بە چاودێری کوردستان هەڵبواسرێ یەعنی لەناو کوردستانا بژی ئیلا ئەبێ لە دەست لە هەموو ئومێدەکانی هەڵگری خوێندکارێک کە زانکۆ جامیعە تەواوکا یەکەم شت کە بیری لێکاتەوە دەستکەوتنی ئیشێکە دووەم سیارە سێم زەواج کە تۆ ئیشەکە نەبوو سروشتیان سیارەکە نامێنێ واز لە زەواجەکەش بێنە یعنی گەنجی و ئەم وڵاتە کە خوێندن تەواوکە بە هەموو شێوازێک ئەبێ بیر لە ئەوروپا بکاتەوە. ئەو بنەمایانەی کە توانی دەوڵەتی پێ بڕوخێ یان بەرەو یعنی چۆن بڵێ شکست بڕوات ئەویش کەرتی زانست و خوێندنە واتە ئەگە کەرتی زانست و خوێندن بەرەو لاوازی بڕوا تاوان ئەو دەوڵەتەش ڕاستخۆ بەرەو ینی فاشیلێت ئەڕوا لە کوردستانی خۆمانیشدا کەرتی زانست و خوێندن یەکێکە لەو کەرتانەیە کە زۆر زۆر پشتگوێ خراوە تاوانەوەش پلانی ینی لە پشتە بۆیە گەنج بێ هیوا بێ بە ئەنقەست گەنج مەشغوڵە کرێ بە هەندێشی لاوە بەڵێ بەڵێ بۆی هۆشیاری کەم بێتەوە تایبەت ینی یەکێک لەو چین توێژانی کە توانێت دەوڵەت بگۆڕێ ئەویش خوێندکارە وەک ئەوەی لە فەڕەنسا بینیمان شۆڕشێک کردیان ئەوە بوو کە دەوڵەتیان گۆڕی بەڵام لە کوردستانی خۆماندا بە پلان کاری لەسەر ئەکرێ بۆ ئەوەی گەنج بەرەو بێ هیوای بڕوا ئینجایانەوە دا بە دانیشتن لە ماڵەوە بێ یان بە ڕکوندە قەست ئیش لەسەرەوە کرێ گەنج دڵی بە وڵات و بە خوێندن و بە با بڵێین بەشەکەی خۆی خۆش نەبێت. بەڵێ تەبعەن ئەگەر بێت هۆشیاریک لەناو گەنجە هەبێ ئەوە زا بۆ شوێ بەردەوام نابێت. لایەنی حکوومەت دەسەڵاتدار چی دەسەکەوێت لە ئەمە ئەگەر گەنجەکە دڵی بە خوێندن خۆش نەبێ و کاتە وڵاتەکە وردە وردە بەرەو دواوە ئەڕوا ئەوان چیان دەسەکەوێت لەوەی کە بەم شێوازە مامەڵە لەگەڵ گەنج ئێ بۆی ئەو پلانی کە خۆیان هەیانە ئەو ژیانی های لایفی کە خۆیان هەیانە بۆ شوێ بەردەوامی هەبێ ئەو یەکێکە یعنی لە هۆکارەکانی ئەوە ئەگەر گەنج هۆشیاری نەبێ دابنیشێ لە ماڵیان ڕووبکاتە وڵاتە ئەوروپیەکان وڵاتی خۆی بەجێ بێڵێ تەبعەن بۆ وانە بەجێ مێنێ وڵاتەکە. خۆمان بە شێوازێکی گشتی خۆی کەمتەرخەم نییە بەرامبەر ئەو هەق و مافانەی کە هەیەتی. بەڵێ تەرخەم کەمتەرخەمە یعنی ئێستا خۆپیشاندانەی کرا یەکێک بوو یعنی کە ئەتوانین بڵێن ڕۆشناییەک بوو ئەم چینە کە پێیان وترێت چینی ئایپاد بەڵام ئەمەی کردیان سوپاس بەخوا ئەنجامێکی هەبوو یعنی گەر ئەنجامەکە لە لە مافەکانیان دەستە بەڵێ گەر لە ئاست و موعی خۆشماندا نەبووبێ ئەوەی بینیمان ئێستا وا خەریکی ئەم بەشە ناوخۆیانن وا خەریکی چاکردنەوەی شتە خراپەکانیانەوە تە دەڵێن لە مانگی یەکەوە شتێک بە ناوی پاڵپشتیەوە دێ ئەمە یعنی هیوایەکی گەڕاندوتەوەمان کە بینیمان خۆپیشاندان دەرەنجامێکی هەبوو ئەمانە تا ئێستاشان چۆ بڵێ ترسیان هەیە لە تایبەت چینی خوێندکار ئێستا خۆم لە ئێرە لە کۆلێژی پزیشکی بڕوا بکە شیاو شتمان ئەوەندە کەمە بە تایبەت مەسەلەی ئەو کەرستانەی کە پێویستە لەسەری بخوێنین ئەوەندە کەمە لەو کۆلێژەیە بەرمان ناکەوێت یعنی ئەبێ ئێمە ببینە شەش گروپەوە گروپی دە دەقە چارێکێک ئەم گروپە تەواو بێ گروپێکی تر بەو شێوەیە یعنی کەرستەی پێویست نییە نییە دکتۆر بەش ناکە دەرسێ نایخوێن لە بەرەوەی دکتۆری نییە ڕوا دەکەی دەرسێ نایخوێن لە بەرەوەی دکتۆری نییە. ئوستاز گیان بەڕاستی توێژینەوەی زانستی توانم بڵێم یەکێکە لەو بوارانەی کە کۆمەڵگا بەرەو پێش دەبات بەڵام پێش ئەوەی کە ئێمە بچینە خانەی زانستی و بەرەو پێشچوون یعنی لایەنی ها چۆن بڵێن مادی و ژیانی ئێمە دەگرێتەوە مامۆستا گیان کۆمەڵێک نقطەی زوعف هەیە لە ئێمەدا لە کۆمەڵگە لە تاکی ئەم کۆمەڵگادا زۆر جار مێشکی ناپڕژێتە سەر خوێندن و لێکۆڵینەوە و ئێستا بۆ نمونە من لە پێشتریشا باسم کردووە کە ئێمە لە لابەکانە بەڕاستی کێشەی زۆر زۆر گەورەمان هەیە لە هۆڵەکان لە چ بەشێکی؟ ئوستاز گیان ئێمە لە ڤێتەرنەرین پزیشکی ڤێتەرنەری کۆلێژی پزیشکی ڤێتەرنەری بە نسبەتی بۆ نمونە لابەکانەوە کێشێکی زۆرمان هەیە لە کورتیتان هەیە لەوە؟ بەڵە بەڵە بالفعل نمونە چیە کەم و کورتی؟ ئەو موادانەی کە ئێمە تاقیکردنەوەی لەسەر دەکەین نییە یاخود expire بۆ یاخود بۆ نمونە هۆڵەکانمان بچووکە ژمارە خوێندکارەکانمان زۆرە و کۆمەڵێ کێشە و مەشاکیلی تریش هەیە. هۆکار بۆ ئەوەی ئێوە وەکو پێویست نەتوانن ئەو پێشکەوتنە زانستیانەی کە لە زانکۆ پێویستە بکرێ دەبینی ئێستا لە هیچ زانکۆیەکی هەرێمی کوردستان ئەم شتە زۆر بە کەمی. بەڵێ زیاتر یەعنی چۆن بڵێین کۆلێژەکان بوون بە ڕۆتینی شوێنی ناڵێم 100% شوێنی پێشکەوتن و زانست و لێکۆڵینەوە نییە بەڵام یەعنی بڵێین یەعنی ئەو ئاستە نییە کە تموحی خوێندکارێکی پزیشکیە لە هەر بۆ نمونە لە کەرەسە پزیشکیەکانەوە بگرە تاوەکو دوای کە بۆم باس کردیت. دەبینین لە وڵاتی خۆمان گەنج بە کۆمەڵێ شتەوە مەشغوڵە کە دوور کەوتۆتەوە لە ئامانجە سەرەکیەکەی. بۆ نمونە دەبینی ئەم مدەی پێشوە نزیکەی مانگێک بە نزیکەیی لە خوێندنەکەی دوور بوو بەهۆی داواکردنی دەرماڵەوە. یاخود دەبینی بەشێکی زۆر لە گەنجان مەشغوڵی سۆشیال میدیان شتی یانی page ی بێسەروبەرە. ئەمە پێت وایە گەنجەکە خۆی کەمتەرخەم بووە بەرامبەر ئەم مافە و ئەم حەقانەی خۆی یاخود نەخێر خۆی حکومەت بەرامبەر گەنج بەم شێوازەی کردو ئێستا گەنج دوورکەوتۆتەوە لە ئامانجی سەرەکی خۆی؟ خۆی مامۆستا گیان کۆمەڵگا لە تاک پێکهاتووە تاکیش لە کوێ پەروەردە دەبێت لە ناو خێزاندا بەڕاستی بڵێن و نەڵێن ئەم پەروەردە ئیسلامیە کە دابڕیوە لە ماڵەکانی ئێمەدا کاریگەرێکی نەرێنی کردووە بۆ نمونە گەنجەکانمان بەلاڕێدا براون دوورکەوتونەتەوە لە ئامانجە سەرەکیەکەی خۆیان بۆ نمونە بە کۆمەڵێک بابەتی لاوەکی لە پێشترا یاری پۆبجی و کۆمەڵێک شتی تر کە ناڵێن هەر نەکرێ بەڵام بە شێوازێک سنووردار بکرێت کە لایەنەکانی تری ژیانیش ینی پێشێل نەکرد یاخود چۆن بڵێ بڵین پشتگوێ نەخرێ بەڕاستی. هیچ شتێک یانی ئەوە نییە کە پێشکەوتن بە خۆیەوە ببینێ لە تەلەبەیەکی یەکی ئیبتیدایە بگرە تاوەکو زانکۆ. چی هۆکار بۆ بۆ ئەمە؟ تەبعەن هەمووی یەکەمین هۆکار شکستی پەروەردەیە یەکەمین هۆکار شکستی پەروەردەیە یعنی پەروەردەیەکی لەگەڵ ڕێزمان سەقەتە چەند قسە جوانیش نییە بۆ لە خزمەتی ئەو ناوە جوانەیە بەڵام تەبعەن ینی ئەبێ پلانێکی تۆکمە دابڕێژێ سە بۆ نمونە ئەم ساڵ کە ڕێژێکی زۆر خوێندکار وەرگیراون ئەمە هەمووی بۆ شکیسی پەروەردەیەک و باسم کرد یان سە بۆ نمونە ئیمتحاناتەکان بۆ نمونە هەیە یەک یەک بابەتی و دوو بابەتیە باشە لەگەڵ هینەکە ینی هەمە حسابیان هەیە لەگەڵ یەکێکە کە یەک ساڵێ و کە دوو ساڵێ هەموویان حسابیان بۆ کرێ لە نێوان تواناکانە ناکرێت بۆ ئەوەی ئێستا بڵین لە کاتی وەرگیرانیان نەزان بەڵە بەڵە هیچ جیاوازیەک لە بەینی توانەکانیان ناکرێت ئەمە یەک دوو پرسیارەکان یانی پرسیارەکان هەمووی هەڵبژاردنە هیچ ئاستی زیرەکی ئەمە لەوی تر جیا ناکاتەوە من کەسی خۆم هەیە ئەیناسم ئەڵێ بەخوا چوومەتە ئیمتیحانەوە هەر لە خۆ هەڵیبژاردووە شەست و شتێکی هێناوە بەبێ سەعی یانی ئەم هیچ ئاستی کەسەکە دیاری ناکات تەنها پڕکردنەوەی زانکۆیە و زیادکردنی چۆن بڵین تەعینات و ئەو شتانەیە ینی ئەفراد بۆ تەعیناتەکان زیاکە ینی ئەمەش زەرەرێکی زۆر لە ئێستا دەبینین لە وڵاتی خۆمان گەنجانمان مەشغوڵن بە کۆمەڵێک شتەوە، خوێندکارمان مەشغوڵ بە شێوازێکی گشتی باسی یەک دوو حاڵەت ناکەم، بە شێوازی گشتی مەشغوڵن بە کۆمەڵێک شتەوە کە دوورن لە ئامانجە سەرەکیەکان کە خوێندنەکەیە. کە ئێستا زۆر بە کەمی دەبینین لە زانکۆیەک بڵێنەوە تۆژینەوەیەکی زانستی لە کوردستانە سەری گرتووە من نەتیجەکەیەتی. ئەمە بە هۆکار یانی بە ئەنقەست ئەم هۆکارانە دروست دەکرێت بۆی گەنج دوور بکەوێتەوە لە مەبەستە سەرەکیەکەی یاخود نەخێر گەنجی خۆمان خوێندکاری خۆمان خۆی کەمتەرخەمە بەرامبەر ئەو ئەرک و مافەی کە هەیەتی. تەبعەن قسەیەکی جوانی عەرەبی هەیە ئەفەرمێت دوورکەوە لە شتێک تنازم حەدیسەیان وتەی عەرەبی پێشینانەکان ئەفەرمێت دوورکەوە لە شتی مالایعنی دوورکەوە لە شتی مالایعنی ینی گەنجی ئێمە ینی زۆر بەداخەوە خەریکی کۆمەڵ شتی مالایعنی بۆ نمونە چوونە کافتریا چوونە کۆمەڵ شتانێک کە بەڵە بەڵە سۆشیا سۆشال میدیا سا لەم ڕۆژانە حکوومەتی عراقی بڕێکی دەگەڵ تیکتۆک ینی ممنوعەکە من زۆر زۆر ئەوە شتێکی بە باش زانم چکە شتێکی بە ئیسفادێ بەخوا لە فەیسبوک بگرە لە ئینستاگرام و تا تیکتۆک هیچ شتێکی ئیسفادی نییە بەڕاستیانی چۆن چۆن ئەو قەدر و پێگەیە بۆ زانکۆکان ئەگەڕێتەوە کە هەم خوێندکار دڵی بە خوێندنەکەی خۆش بێ هەم زانکۆ ئەو شوێنە بێ کە چاوی لێ بکرێ بۆ ئەوەی نەتیجەی زانستی و پێشکەوتنی زانستی بۆ وڵاتەکە بەدەست تەبعەن یەکەمین شت هەموو کەسە بێ لە خودی خۆی دەست پێکا هەموو تەلەبێک خەمخۆری خۆی بێ خەمخۆری وڵاتەکەی بێ ئەمە یەک دووهەمین شت ئەبێ حکومەت پشتگیریت کە ینی زمینەیەکت بۆ ڕێخا کە ئەو خوێندکارە حەز بە خوێندن کە. یەکێ لەو شتانە بۆ نمونە گیرفانی تەلەبە بێ ینی پڕ بێ باشە تەلەبە پاری بینێ لە شتی دیکە نەکات بیری لای خوێندنەکەی بێ باشە ینی زمینەیەک بۆ ئەو تەلەبە بڕەخسێنە زمینێکی ئارام بۆی کە بتوانێت ینی هەوڵێکی باش بە بۆ ئەوەی کە خوێندنەکەی پێشکەوێ هەم خزمەت بکە. لەم وڵاتە ئەوەی کە گرنگ نەبێ زانستە هەر ئەشوێنی ئەبێ بە گوێرەی ئەوان بی تەنان بۆ نمونە ئێستا من وەکو خوێندکاری ماستەر باسی ئێستا ئەوەی کە هەڵمژاردووە ڕەنگە بڵێم بە دڵی خۆم نەبوو دڵی خۆت ماسەرەکەم ئەتوانم بڵێم بە دڵی خۆم نەبوو چونکە ئەوەی کە بەدڵم بووە بە هیچ یاسایەک هیچ بیانوویەک نەبوو و ڕەت کراوەتەوە ئەوشی کە ویستومە سەرپەرشتی بکە جێبەجێ نەکرا و هەروەها کە ویستویشمە ئێستا ئەمڕۆ من سیمینارم هەیە ئاگادار نەکراومەتەوە هەواریش نیت بەم شێوازە بەڵێ بەڵێ یعنی ئاگادانە بە سیمینارم بۆ کراوە لە ڕێی هاوڕێکی بەڕێزەوە ئاگدار کراومەتەوە لە کاتێکا من گروپمانێ هەموو شتێکمان هەیە بەڵام ئاگدار نەکرامەتەوە هۆکارن ڕێگرین لەسەرەوەی کە ئەم توێژینەوانە ئەم زانکۆیانە ئەم خوێندەی کە قوتابی زانکۆیەکە نەگا بەو نەتیجەیە کە خۆی بە دڵنیاییەوە چونکە ئینسان دایما ئینسان ئازادە خوای گەورە بە ئازادی هەیە ناوێتە ژیان و هەربێ ئازادانش بیرکاتەوە هەڵبەت ئەگەر هاتوو زیانی بۆ کۆمەڵگە نەبێ ئێمە وەکو بۆ نە دیراساتی ئیسلامی ئەگەر لێمان نەگەڕێن بە ئازادی بتوانین بەو شێوازەی کە خوای گەورە ویستویەتی یاخود بەو شێوازەی کە دروستە و خزمەت بە ئاین و بە کۆمەڵگەکەت بگەێنی بە گوێرەی یاساکانی ئەوان بی کەواتە شتێک ناگەێنی ئێستا منەوەی کە حەزم پێیەتی نیان هێشتو قسەی لەسەر کەم نیان هێشتووە لەسەری بنووسم کەواتە شتێک هەڵبژێرم بەلانی کەم وەکو ئوترێ زەرەر لە نیوەی بڕێتەوە قازانجە بۆیە وات لێ ناکەین تەشجیع نەبی بۆی زیاتر بخوێنی نایەڵن بیرکەیتەوە ئەتوانم بڵێم نایەڵن بیرکەیتەوە. باشە دەبینین ئێستا لە وڵاتی خۆمان خەریکە وای لێ دێ گەنجان مەشغوڵن بە کۆمەڵێ شتی لاوەکیوە کە دوورن لە ئامانجە سەرەکیەکە ئێستا بۆ نمونە ئەم مدەی پێشۆ نزیکەی تقریبا 20 ڕۆژ سێ هەفتە خوێندنی خوێندکار بە فیڕۆ چوە بەوەی کە داوای دەرماڵێکی بچووکیان کردو یاخود دەبینین گەنجان مەشغوڵەکرێن بە کۆمەڵی بەرنامە و هەندێک جۆری سۆشیال میدیاوە کە دوورەکەونەوە لە ئامانجە سەرەکیەکە پێت وایە ئەمە خوێندکارەکە خۆی کەمتەرخەمە بەرامبەر ئەم شتانە نەیتوانێ وەکو پێویست هەوڵ بدا یاخود نەخێر بە ئەنقەست ئەم دەعمەی ئەم شوێنانە کرێت و وا لە خوێندکارە کرێت تەرکیزی لەسەر خوێندەکەی نەبێت. ئەخر جاری وا هەیە یعنی ناتوانانی هەرچیەکی ناتوانانی ئێستا بۆ نمونە من عینوانێکم ویستووە لەسەری بنووسم چەند مانگ هەوڵمدا بەڵام سوودی نەبوو ها سوودی نەبوو وەکو بەیتێکی عەرەبی هەیە ئەڵێ فیک الخصام وانت الخصم والحکم تۆ خۆت کێشەت لەگەڵ منایە لە کاتێک خۆشت حاکمی ئەو خۆی حاکم بێ ناتوانانی هەرچی بکەیت هەر هەنگاوێک ئەنەی ئەو بە یاسا وەڵام دەداتەوە یاسەکە لای تۆ نییە بە دڵی خۆی وەکو مەتات ڕایەکێشێ چۆن چارەسەرەکرێ مامۆستا بڕای چارەسەر ینی ئەوە پێش هەموو شتێک من گلیم لەوەیە یەکسەر شنە سەر سنووقی دەنگدان بە بڕیارێکی ئاسایی یەکسەر بە بە بەڵێنێکی درۆینەوە احترامەن ئەچنە سەر سنووقەکانی دەنگدانەوە ئەوە خۆی بە خۆی گرفتێکە پاشان بایکۆتکردنی هەموو جۆرەک سیستەمێکی ئەم وڵاتە لە چییە لەوەی کە بە هیچ شێوازێک پشتگیری نەکەن بۆ ئێستا گەر بایکۆتی سندوقی هەڵبژاردن بکرێ ئایا ئەمە چارەسەری ئەو کێشانە ئەمە نمونەیەکە ئەمە نمونەیەکە کە تۆ بایکۆتێکرد کرد و شتی تریش ئەنجام مەدەی پاشان لەوەی کە بۆ نونە بەرپرسێک دێتە ئەم شارە ئەگەر زانایەک بێتە ئەم شارە کە شاری ڕۆشنبیریە خەڵکانێکی کەم بە دەوریەوە بن بەڵام بەرپرسێک بێتە ئەم شارە کات دابنێ بۆ کۆبوونەوە سەرکە دەیان کەس ئەڕوا دەیانیشی بەڵکو سەدان و هەزارانیش ئەڕوا ئەمە چییە یعنی ئێمە خۆمان ئەبین بە کۆیلە ئێمە خوای گەورە ئازادی کردوین بەڵام خۆمان کۆیلەتی هەڵەبژێرین احتراما ڕاستەکە وایە چونکە کاتێ ئێمە خۆمان وا بووین کەواتە کەسانێک لە من بە گەورەمانەوە کە شایانی ئەوە نین. بەڕێزان ئەوەی کە بینیتان ڕای قوتابیان و بەشێک لە هاوڵاتیان بوو لەسەر گرنگیدانی حکوومەت و دەسەڵات بە گەنجان و بە خوێندن و بە زانکۆکان ئەوان باسیان لەوە کرد لەبەرەوەی قوتابی یاخود خوێندکاری زانکۆ ئەوەندەی کێشە و گرفت هەیە کەمتر ئەتوانێ تەرکیز بکاتە سەر ئامانجە سەرەکیەکە کە خوێندن و پێشکەوتنی زانستیە لەبەرئەوە گەر خوێندکارێک گیرفانی خاڵی بێ یاخود لە داخلی کێشەی غازی هەبێ کێشەی نەوتی هەبی کێشەی خۆگەرمکردن و فێنکردنەوەی هەبێ چۆن بتوانێت تەرکیز بکاتە سەر خوێندەکەی بە شێوازێکی ورد بتوانێت پێشکەوتنی زانستی بەدەست بێنێ لەبەرەوە وەکو باسیان کرد بە ئەنقەست هەوڵەدرێ خوێندکار و قوتابی زانکۆ لە ئامانجە سەرەکیی دوور بخرێتەوە، مەشغوڵ بکرێ بە شتی دیکەوە بۆ ئەوی تەرکیزی لەسەر خوێندنەکەی خۆی نەمێنێت. هیوادارین بە زووترین کات بتوانن ئەو پێداویستیانەی کە خوێندکار هەیەتی بۆی دابین بکرێت تاوەکو تەرکیز بکەنە سەر خوێندنیان و وڵاتی ئێمەش بە بۆنی زانکۆکانمانەوە بتوانن پێشکەوتنی زانستی بۆ وڵاتمان دەستەبەر بکەن. بەرنامەی ئەمجارەی مایکی پەیام کۆتایی هات. تا بەرنامەیەکی تر بەخوای گەورتان ئەسپێرم خواتان لەگەڵ.